جارێکی تر گۆڕەپانی تەحریر باوەشی خۆی بۆ جەماوەرانی بەغدا و پارێزگاکانی عێراق کردەوە و سەرووی داواکاری جەماوەرانی تەحریر کە ئاماژەیان پێکرا نزیکەی 400 هزار کەس دەبوون داوایان دەکرد کە حکومەتی عەبادی هەڵبوەشێنرێ و دەست بە چاکسازی بکرێت. نەحنو اليوم ئەمڕۆ ئێمە وا بۆ سێهەمجاری یەک لە دوای یەک لێرەدا گرد دەبینەوە بۆ بەدەنگەوە چوونی بانگەشەی سەماحەتی پێشەوا و تێکۆشەری ڕابەر موختەدا سەدر یەزدان یاوەری بێت. گردبوونەوەکە لە پێناو چاکسازیەکانە ئەوەی بەڕێز موختەدا سەدر پێشکەشی کردووە و هەوڵی بە ئەنجام گەیاندنیان دەدات. هەروەها بانگەشەکەی بەڕێز سەدری تێکۆشەر بە مەبەستی ڕیشەکێشکردنی هەموو گەندەڵکارانە. بەهۆی نائارامی عێراق و دەیان قەیرانی جیاجیا لە هەفتەی سێیەم خۆپیشاندەرانی گۆڕەپانی تەحریر داوای حکومەتێکی تێکنۆکراتیان دەکرد، نەوەک وەک خۆیان دەڵێن جاری داهاتوو بەرەو ناوچەی سەوز دەڕۆن و حکومەتی عێراق هەڵدەوەشێنن. دەبێت ئێمە ئەو پردە ببڕین و بچینە سەریان لە ناوچەی سەوز بۆ سەر ئەو گەندەڵکار و ناپاکانەی لەوێ ئەوانە عێراقیان فرۆشت. شارستانی بۆ ماوەی 30 ساڵ نەوتی فرۆشت و هەموو وەزارەتەکانی تێکدا، هەر بۆیە دەبێت بچینە سەریان و بە شەقامان دەڕان بکێشین. لەم هەفتەیەدا جەماوەرانی تەحریر، شیعە مەذهەبەکان، شانبەشانی سنەکان بەیەکەوە داوای چاکسازیان دەکرد. هذه الوقفه ام يكلوستيا من بوني سركوتني ليدك مهروها بوني يغرتوي قال هاو هالويستن هميان هاوادي ناوي عراق دكنو علي عراق برز دكنو با او علي شكاو بيت بو شكست هنان بغندل كارن هروها لبيناو هنا ندي تشاكسا زكان غورباني تحرير شقي دسبيكي غوران كاري كانو لم رودا عراق كان لو بري اماده باشيدان بو غوران كاري الى التغيير. هەفتەی سێیەم کۆتایی پێهات. گشتگەڵی عێراقش چاوەڕوانی هەفتەی داهاتوو دەکەن. ئایا خۆپیشاندەران دەرگاکانی سەوز دەستێنن بۆ هەڵوەشاندنەوەی حکوومەتی عێراق یاخود داواکاریەکانیان هەروەک جارانی پێشووە بۆ چاوەڕوانکردنی ڕووداوەکانیش زوومەکانمان ئامادەن بۆ ڕۆمالکردن. سڵاو ئامەری دەنجی ئەمریکا، بەغداد.